سلاوی خوای گەورەتان لێبێ ئینشەڵا لایەکتان تەندروست باش و سەلامەت بن لە کەناڵی فێرکاری گوڵ لەگەڵتانی لە یوتیوب لە ڤیدیۆی ئەمجارە بەس نەچۆنێتی ئامادەکردنی مریشکی ناوفڕن دەکەین بە ڕێگێکی زۆر زۆر ئاسان بە کەمترین کات بەڕاستی زۆر زۆر بەتام و بەلەزەت دەردەچێت دڵنیاتان دەکەمەوە یەکجار دووبارەی بکەنەوە هەموو هەفتان جارێک ئامادەی دەکەنەوە هاوڕان و کودەیبین چۆن پیشاوە چەند بەلەزەتیشە بەڕاستی زۆر بەلەزەتە تامی هاوڕان زۆر زۆر خۆشە جابینەری ڤیدیۆکەی بن با بزانین سۆسەکەمان چۆن ئامادە کردووە و مریشکەکەمان چۆن ئامادە کردووە بەڵام پێشەوەی بینەری بن بیرتانە چێ سەبسکرایبی کەناڵەکەمان بکەن و لایکی ڤیدیۆیەکەمان بکەن بیرتانە چێ فۆلۆویشمان بکەن لە ئینستاگرام لە ئینستاگرامیش ڤیدیۆی زۆر تایبەت و هەمڕەنگ دادەنێم دڵنیاتان دەکەمەوە لە ئینستاگرامیش کاتێکی زۆر خۆش لەگەڵ ڤیدیۆیەکانمان دەبەنە سەری جاهاوڕان با بوتان بازدا چۆنێتی ئامادەکردنەکەی بکەم بەڵام پێشەوەی بینەری بن بیریشتان نەچێ هەر پرسیارەکتان هەبوو دەتوان لە کۆمێنتەکانیش بینووسن پێی مەجال ئینشەڵا وەڵامی کۆمێنتەکانیشتان دەدەم هاوڕێن با بوتان بازدا چۆنێتی ئامادەکردنی مریشکەکەی بکەم تەبعەن یەکەم جار مریشکەکە دەبێت پاکوخاوێنی بکەیەوە هەر بەشەکی زیاد دەبێت هەر چەرمەکی زیاد دەبێت ئەو شوێنانەی دەزانی پاک نیە دەبێت پاکوخاوێنی دڵنیا بی لە پاکوخاوێنی دوان بیشۆیەوە بەم شێوەکو دەیبینێن ئەو بەشانی کە دڵنیانی لە پاکوخاوێنی ئەوە دەبێت بە جوانی پاکی بکەوە هەوڵێن ئا بەم شێوێ دەنا مریشکی پارچە پارچە ناکەم هاوڕێن هەر باخڕی لە ناوفڕنی دادەنێم بەڵام وەکو باسم کرد دەبێت دڵنیا بی لە پاکوخاوێنی ئەو سەرە باڵانەی بێ دەکەینەوە ئەوش سەرە باڵەکەی تریشی هەر لێ دەکەینەوە بم شێوێ جا هاوڕان چۆنیتی ئەو بەشە زەردانەی هاوەکو دەیبینن هاوڕێن ئەو بەشە زەردانە جا زۆر کەسەیە دەڵێ قوڵپەشی پێدەدەم پێشتر دەیکوڵێنێ مریشکەکە بەڵام هیچ تامی نامێنێت وەگە کوڵان لە دوای دەرناوفڕنی دابنێ وشک دەردەچێ خۆش نابێ ئەو تامە و بەلەزەتەی نابێت تا ماوەکەی دەڕۆ بەڕاستی گەوت و کوڵان دەت جەلەبەر ئەوە هیچ پێویست ناکە بیکوڵێن هاوڕێن بینەری بن زۆر بە جوانی وەکە وەک لەسەرتای ڤیدیۆکەش بینیتان دام نابوو چەند بە جوانی پیشا بوو بینێت ڤیدیۆکەی بە بزانین چۆن ئامادەی دەکەین پێشتر بەڵام بە کوڵان پێویستی بە کوڵان نییە چونکە مریشک بەو ڕێگەیە ئامادەی بکەی بەڕاستی زۆر تەندروستە نە زەیتی بۆ زیاد دەکەی نە ناوڕۆنیدا سووری دەکەیەوە ئەو ڕۆنەی تێشیدایە لێ دێتە دەرێ بەڕاستی زۆر زۆر تەندروستە بەڵام ئەگەر کوڵان دێت بەڕێی من خۆش نامینێ لەبەر ئەوە پێویست ناکە و مریشکی ناوفڕنیە پێویست بە کوڵان ئوشتانە ناکە بەم شێوەیە بۆڕی هەوای زۆر جارە و شوێنانە لە کرملەکەی بەجێ دەمێنێ یان خوێن وشتی پێوە ماوە ئەو دەبێت بە جوانی خاوێنی کێوە هاوڕێن زۆر ئاسانیش خاوێن دەبێتەوە ئەوە بەم شێوەیە هیچ کێشەت نابینێ ئەنجا هاوڕێن ئەگەر خانمان کردەوە چەکەین وەکو دەیبینن سینگەکەی باشتر وایە عادەتەن سینگ ئەستورترە لە سینگەکەیەوە قاشی دەکەین بەم شێوەیە هاوڕێن بەم شێوەیە ئەوە سینگەکەمان قاش کرد لەنا پارچە پارچەی ناکەین مریشکەکە هەر بەم شێوەیە بەخڕی لەناو فڕنی دادنی ئەنجا بەم شێوە وەکو دەیبینن قاش قاشی بکەین سینگەکە باشترە بۆی تامەکەی باشتر بگرێ ها بەم شێوەیە قاش قاشی دەکەین هاوڕێن چونکە بە جددی تامی زۆر زۆر خۆش دەبێت جاگەر ئەو هەر قاش قاشت کرد تامەکەی باشتر هەڵدەمژێ ئەنجا هاوڕێن سۆسی بۆ ئامادە دەکەین سۆسەکەش پێویستمان بەوانە دەبێت ئەوە ڕۆب بە هەناری پێدەڵێن هەندێک شوێن سرکەی پێدەڵێن هەندێک کەس بە خەری دەڵێن سرکە جە ئەنگوش هەشتەکی پێدەڵێن ئەوە لە هەناری دروست کراوە ئەوە بە حەزی خۆتە هاوڕێن چەند ترشی دەکەی چەند تیژی دەکەی چەندی ئەو ڕۆب بە هەنارە بۆ زیاد دەکەی چەندی بۆ منە لیمۆ بۆ زیاد دەکەی مهم تامی هەبێ بێ خوێنە بێ ئەوە خوێشی بۆ زیاد دەکەین
بیبری سووری بۆ زیاد دەکەین جاوکو باسم کرد خۆی ئەو هەتا ترش بێ و تاتیش بێ بەڕێی من خۆشە ئەوەش حەوت دەرمانی بۆ زیاد دەکەین لە دواییدا بیبەری سوور ئەگەر بەدەستان کەوت ئۆریگانۆ زۆر زۆر خۆشی دەکا ئەو دەر دەرمانانە لەکوێ دەست دەکەون ئەوەش بیبەری سوور هاوڕێن لە دوکانی بەهارات فرۆشران هەموو شارو شارو چکەچی دوکانەکەی ئەوە بەهاراتش دەفرۆشێ و لەوانە دەست دەکەوێ سۆسەچی خۆشی بۆ دەگرینەوە لە دواییدا مشکی تیورد او کبینی تان هاوران اوی لیمو بوتی ما کرد اوش خل او خلا ایتسیا اوی ترشیاتو شیشی پی دروز دکی هاوران زود زالا کومنتان پرسیار دکن اوشتانا چیت کار ناو چی شوین یعنی شتا شی پی دلین بو دو درمانی خل اوی که ترشیاتی شیلی دروز دکری بجوانی تیکی ورده دین هاوران بەم شێوێ ئەنجا لە دواییدا پیاز و سیرمان ورد ورد کردووە بۆ دەستیانە ئەگە حەستانێنە بوو دەتوان سیری تێنەکەن هەرچەندە سیریشی تێکەی ئەو مریشکە تام سیر نابێ تەنها تامی خۆش دەبێ بەڵام ئەگەر هەستان نەکرد سیرەکەی لەگەڵ ورد مەکەن ئەگە پیازەکەی تەنها پیازەکە ئەوشانە زۆر زۆر زەرورن لەگەڵ ئەو سۆسی تێکەڵاوی کەی بۆ ئەوی مریشکە هەم تامی خۆش بێ هەم بۆ سەردی لێنێ جا هاوڕێن وەکو باسم کرد دەتوانی بیبەری سوور بیبەری تیژی پێ دەڵێن ئیکەشی بۆ زیاد کەی حەز دەکەی زۆر تیژ بێ و من هەندە چکەم ڕبە هەنارش بۆ زیاد کرد ئەمن حەز دەکەم ترش بێ بەڕاستی کەواتە مهم ئەوێ بێتام نەبێ بەڵام هەندە کچیش هەیە دەکەوێتەوە سەر حەزی خۆتە ئەبەم شێوێ بتوانی دووبارە تێکی وەردەدەینەوە وە باشتر دو سێ سعاتان ئەو مریشکە ئەو پێکهاتانەی پێوە بێ خۆی لە هەمووی باشتر چیا شەوەچی ئەو پێکاتانەی پێوە بێ بەڵام دەبێت لە ناو ساردکەرەوەی دابنێ نەک لە ناو ساردکەرەوەی نەبێ بە تایبەتی هاینان بەڕاستی تێک دەچێ لە دوای ئەوەی ئەو پێکاتانەت لێدا تامی زۆر خۆش دەبێ ئەگەر ماوەچی زیاتر پێوە بێ بۆ منە شەوەکی پێوە بێ باشترە تامی زۆر خۆش و ترش دەبێ بە جوانی ئەنجا لە هەموو بەشەکانی مریشکەکەی دەدەین ئەو خۆشکردنی مریشکەکە دوایدا چۆن لەناو فڕنەکەی دادەنێین چیکەی بۆ زیاد دەکەین بە جوانی بینەری بن ئەوانیشتان بۆ باس دەکەن ئەبەم شێوێ هاوڕان وەکو دەیبین سینگەکەمان چۆن قاش قاش کردووە جا ئەوەی دەچێتە ناوی ئەو سۆسە زۆر زۆر ترش و تیژ و خۆش دەبێ دڵنیاتان دەکەمەوە دووبارەی بکەنەوە زەرد ناکەن هەموکو باسم کرد زۆر تەندروستە لەناو ڕووندا سووری ناکەیەوە هیچ نیە ئەو ڕۆنی تێشی دا لێدێت دەرێ مریشکەکە ئەوەن دێ لەناو فڕنەکەی دا بە جوانی لە هەموو بەشەکانی دەدەینەوە سۆس هەوڕێن بەم شێوەیە ئامادەی کەنجا بە تامی ناخۆش بێ بەڕاستی تامی زۆر زۆر خۆش و مریشکەشی زۆر زۆر بەلەزەت دەدەچێ هەوڕێن ئەنجا لیمۆشی بۆ قاش دەکەم بەم شێوەیە ئاوی لیمۆشمان هەر تێکرد بەڵام لیمۆی فرێشیش تامی زۆر خۆش دەکا وە لە هەمان کاتدا بۆن ساردیشی ناهێ ئابەم شێوەیە و لیمۆی لەو بەشانە دادەنین زۆر زۆر خۆشی دەکا ئەنجا دای دەپۆشین هەتا تامی دەگرێ لە من یەک شەوی ناییمدا بەجێهێشتم
انزال دوائي دا پتاتو و پیاز و تماتو و حستان جيزه ريبو جيزه و هشتك حستان كرد لجير و قلبك هيدا ايدنين بلان براستي بتعبتي پتاتو و تماتكا لمرش لكي خوشتر نقل قليتي كلاو دا كينا فرنو آبام شوه خوشيان بتانيا پيدا كين باشترا اون دستو سشمان ماوا اوشي لپتاتك اي وردين هر زور بلزتا بمشي بجواني تيكي ورد دين وش تماتكا و خویش بطنیا و تماتکی داده که این بوی بخوی نبی انزا مریشکه کشتم بوی گرتوا انزا بمشی ویا لسر اوپی که تانی دادنین انا و قلبکی بمشی انزا هاوران لدواي دا بو الامنيومي دياي دا بوشين بدواني طبعا قداي نبوشي بشي سروي دا سوتي ونايشي بدواني نابيشي لناو فرني دادنين فرني هي كارباي هي درجكي زياد كان دا درجكي زياد كي باشترا لناو راستكي دا ايداني سرو جيري بي دا كين بلام امن بفرني تباغي لناو تباغي دادنين فرني تباغي لنا راستقی دادنین سر و جیری پیدا کین بلان براستی پیستی با دو ساعتا چی دا بی حتا دوان دا پیشی ابم شیوه و کودی بین هاوران چون آوی دا تو مرشکا لدوائی دا اگر حستان کر اگر درتان هینا زانی تان بطاعتی پیشاوا هرچند دو جوان جوان سور بوتوا دتوانی اگر او الومنیوم لسر لابر دوباره لناو فرنی دابنی و ببی الومنیوم بوی بشی دروی جوان تر سور بیتوا هرچند من لنهای دانانی مو براستی بجوانی سور بوتوا چشه نما زور زور بلزد درچوا انشالله یو جگر دوباره تان کرده و بمشه بجوانی بوتان تر دستی اگر تا است سبسکرابی کانال کمانشتان نکرده و بیرتان نسی سبسکرابی کانال کمان کن و لایکی ویدیوی کمان کن بیرتان نسی خولو من کن اینستاگرام چون کل اینستاگرامش ویدیوی زور همارانگو تایبت داده براستی هاورانو کو باستیم کل او پتاتو تماته لمشکه خوش ده هاورانو کو ده بین چون پیش شاوا براستی زور زور بلزده ان شاء الله اگر دوباره تان کرده اون گوش او هم زبانی بوتان داد بچی زور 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 ام پیش آقا هاورین ان شاء الله سوتان لفیدیو کمان ورگرتو تا فیدیو اکتر بخواتان دست بیرم خواتان لگم.